شەوی تاریکە دەبێ لەو کەڵە دەنگ هەڵبێنم. مانگ و ئەستێرە بە هاوارێ لە خەو هەستێنم. لە شەوێکا کە لە گشت لایە شەپۆری شین بوو، دوشمنم ڕەشپەڵەکی بوو لە دەمی بەستێنم. تەرمی خوێناویی شەهید هێشتە لە مەیدانێ بوو، نەگبەت و چاورەڕەشی گرتبوویان داوێنم. هەر تیا بوو لە تەمی گرتبوو لوتکە و پێدەشت شینی پۆشیبوو، ئیتر کەس نەبوو تا بیدوێنم. کور لە شیندا بوو کە سوارچاکێ لە خوێن گەوزی بوو، کەوتبوو تەرمی سەدان سواری پڵنگ تاورێنم. شیلی سمکۆ بوو لەو لاشەوە شایی دوژمن، مەرگی هیوا بوو لە کوێستان و بەری گەرمێنم. ئەو شەوە دایکی فەلەک چەرخ و خولێکی لێدا، هاتە فریای گەل و هاواری چیا تاوێنم. هات و دیاری بە گەلم بەخشی ئەویش بیرمەندێ کە چیا ئێژێ دەبێ سەرمی لە بەر دانوێنم. من لە سایەی هزری ئەوا پێگەیم توانیم نائومێدی و مەرگ بەو هزرە بە چۆک دابێنم. کۆشکی زۆردارێ ئەگەر بەردی بناغەی زوڵمە فێری کردم بە قەڵەم لێی دەم و بیڕوخێنم. پێی وتم چەشنی شەپۆل بێت و بوەستم دەمرم، دەبێ ڕابم بە خەبات تۆی هومێد داچێنم. فێری کردم کە هەڵۆی شاخ بم بۆ باخی گەل، بولبولێک بم کە بە گیان بۆ گەلی خۆم بخوێنم. هات و مانایەکی نوێی دا بە خەبات و فێربووم واز لە نامۆیی و بێگانە پەرستی بێنم. کێ لە شەوگاری ڕەشا خۆری لە کەل دێ هەڵبێ چیا لە کورد کێ هەیە ئەو موژدە گەشەی بۆ بێنم دوژمنم بەردی لە ئاوێنەی دەدا نەبینێ ئەو کە تینوو بوو بە گیاندان و دڵۆپە خوێنم. نەیدەزانی کە لە ئاوێنە شکاودا ئەوجار نەوەک هەر جارێ لە سەد گۆشەوە خۆ دەنوێنم. پێشکێشتان بێت.